دۆخی نێوان پارتی و یەچێتی خەریکا دەگەڕێتەوە پێش ڕێکەوتنی پێنج ئەممانگە بۆ پێی یەچێتی لاڵبژانی سەر وچرەمی کوردستان بەشداری نەکرد بەڵام لەگەڵ ئەوەشدا هەردوو لە دەرگای گفت و گویان بەکراوەی هێشتۆتەوە پارتی نوێ پرۆسی پێکنانی حکوومەت چیتر دوا بخرێت بۆ ئەمەش ئامادەی چارەسەرکردنی گرفتەکانە پارتی دیموکرراتی کوردستان لەگەڵ بررنێنددی گەلی کوردستان. وبەردەوام هەولی داوە کەنیوان لایەنە سیسیەکانیش ئارام بێ تگەشتن لە یەکتر هەبێتن و بۆ پێنانیم حکوومتەش پارتی دیموکرراتی کوردستان وەکوو هەموو گەلی کوردستانەزانێت زۆر سەبری کرد زۆر سنگفراوان بوو زۆر هەولیدا ئەو لایەنانە بێنە پێشەەوە لە سەریان سەبری کرد، لەەوەش سەبرەر زیاتر لە بەرژەنددی گەلی کوردسانیە ئەمەش نامانو گەلی کورسان سەر یەچەتی داوای پۆستی پارێزگاری کەرکوو دەکات، پارتتیش داوای ئاسایی کننۆی دۆخەکە دەکات و دواتر دانانی پارێزگارەی بێلاەن، لە دوایین ڕوونکردنەوەی وتەبێژی پارتی و بەیانامەکەی ئەنجومی ەرکرداتتی یکەتی دەردەکەوێت هەردوو لا بە دوای چارەسەی گرفتەکانی نێوانیاندا دەگەڕێن، ئەامجیی سەرکرداتتی یەچەەتش دەڵێت، هێشتا دەرفەت لە بەردەم پارتی و یچەتی داماوە تاڕێککردنیەی کۆنگکرێتی بکەن بە جۆرێک هەردوو لاپی و پاابند بن. یەکێتی دەرگای دیالۆگ و چارەسەری کێشەکەی کێشەکانی دا نەخستەوە بابەتە هاوبەشەکان بەرژۆنددی هاوبشەکانی نێوان یەکێتی و پارتی برژەوەنددی هاوبشەکانی ئەو میلتا لە یەک بوونی یەچێتی و پارتی خود لە تەبایی نێوان یەەتی و پارتی زۆ زۆر لە وردە کێشانە گەورەن کە ئێستا لە نێوان یەەتی و پارتی دەکرێ ینی. جارێکیتر دانیشتن لە نێوان هەردوو لا بکرێتن بەڵام ئەمزارە بە پێچەوانی جارەکانینتر بەسەر زارە چی قسەنەکرێ بە تەلەفۆن قسانەکرێ ینی یەچێتی و پارتی پێویستان بە ڕێککەوتینێکی کۆنکرێتی هەیە. دوای هەڵبجارنی سەرۆچ هەرێم پەرلەمانی کوردستان دەی مانجی داهاتوی وەک وادەی سوێن خواردنی یاساایی سەرۆچێرەمی کوردستان دیاری کرد بەرپرسانی پارتی و ەکێتیش لە هەوڵی ئەوەدان بەر لە وواادەیە گرفتەکانی نێوانیان چارەسەر بکەن کە دیارترینیان پۆستی پارێزگاریکەرکووکە بۆ جاری دووەما یەکێتی لە کاتژبی سفر پارتی بەجێ دەڵێت سەر ڕایەوەیچەندین ڕێکەوتن لە نێوانیاندا هەیە بەڵام وەک بەرپرسانی 2010 دڵێن ئەوان چەندە پێکە و هەڵنەکەن هێندەشب بەیەک هەڵ ناکەن بۆیە چەند ل یکتر دوورربن قەد وایە دوزار هەر لەسەر یەک ڕێگا. ...yak bir gırnavak. Abdullah, Kürdistan bir sütar. Havlir.